پارتی دۆزی ئازاد ناسراو بە هوداپار لە ژێر دروشمی سیاسەتی دروست و دادگەری ڕاستەقینە سێیەمین کۆنگرەی خۆی لە ئەنقەرەی پایتەختی تورکیا بەڕێوەبرد. لە کۆنگرەکەدا کە مەبەستی سەرەکی دیاریکردنی سەرۆکێکی نوێ بوو بۆ پارتەکە، ئیسحاق ساغلام بە زۆرینەی دەنگی ئەندامانی کۆنگرە بە سەرۆکی نوێی هوداپار هەڵبژێردرا. هاوکات لەگەڵ هەڵبژاردنی سەرۆکێکی نوێ، ئەندامانی سێیەمین کۆنگرەی هوداپار باسیان لە قۆناغی پاش هەڵبژاردنی پەرلەمان و ئامادەکاریەکان بۆ هەڵبژاردنی شارەوانیەکان کرد و دەستەیەکی نوێیان بۆ سەرکردایەتی حیزبەکەیان هەڵبژارد. پارتی دۆزی ئازاد ناسراوە بە هوداپار پارتێکی ئیسلامی سیاسی کوردیە و یەکەمین پارتی ئیسلامی باکوری کوردستانە کە لە ساڵی 2012 دامەزراوە. پارتەکە هەڵگری ئایدۆلۆژیای حزبوڵڵان و لەناو کوردەکانی باکوردا وەک باڵی سیاسی ئەو حیزبە ناسراون کە پێشووتر لە باکوری کوردستان بوونیان هەبوو و پاش دروستبوونی ناکۆکیان لەگەڵ دەوڵەت حکومەتی تورکیا قەدەغەی کردن و حیزبەکەیان هەڵوەشایەوە. بەڵام محەمەد حوسێن یەڵماز دامەزرێنەری هوداپار ڕەتی دەکاتەوە درێژەپێدەری خەبات و مێژووی حیزبوڵڵا بن و لەو بارەوە وتوویەتی، خەڵکانێک هوداپار بە درێژکراوەی حیزبوڵڵا دەزانن، بەڵام ئەوان لە حیزبوڵڵا جیاوازن و لە پێناو بەرگری لە ستەملێکراوان دامەزراون و پارتێکی یاسایی و خاوەن مۆڵەت و جەماوەرن و وەک حیزبوڵڵا قەدەغەکراو و خاوەن خەباتی ژێرزەمینی نین. لە کاتی گوتەداکەی سەر محەمەد مورسی سەرۆک کۆماری هەڵبژێردراوی میسر، پارتی هوداپار لە دیاربەکر دایان خۆپیشاندانی ناڕەزایی بۆ ئیدانەی کودەتاکە بەڕێوەبرد و حسێن یەڵمازی دامەزرێنەری هوداپار کودەتاکەی سیسی بەسەر مورسی بە هەڵمەتێکی دژە سەرکەوتنی ئیسلامیەکان وەسف کرد. لە کاتی ڕاپرسیە گشتیەکەی تورکیا بۆ هەموارکردنەوەی دەستور لە نێو پارتە کوردیەکاندا تەنها هوداپار پشتیوانی بەڵی دەکرد و هاوشان لەگەڵ ئاکپارتی بانگەشەی بۆ هەموارکردنەوەی دەستور ئەکرد، هەروەها لە دواین هەڵبژاردنی سەرۆک کۆمار پشتیوانی خۆیان بۆ ڕەجەب تەیب ئەردۆغانی سەرۆک کۆماری ئەو وڵاتە ڕاگەیاند، بەم هۆیەشەوە لایەنە سیاسیەکانی تورکیا تۆمەتی پاشکۆیەتی و داردەستی دەسەڵاتیان بەسەر هوداپاردا بەخشیەوە. بەڵام بەرپرسانی پارتی دۆزی ئازاد ئەو تۆمەتانە ڕەتدەکەنەوە و نایشارنەوە لە نێوان جەهەپە و ئەکەپە، ئاکپارتی و ئەردۆغان پەسەند دەکەن و هەڵیدەبژێرن. لەسەر چارەسەری کێشەی کورد لە تورکیا لە مانگی نیسانی ئەمساڵ، پارتی دۆزی ئازاد لە شاری ئامەدی باکووری کوردستان بە دروشمی بۆ چارەسەرکردنی پرسی کورد، بانگەواز بۆ دادپەروەری، نەخشەڕێگایەکیان بۆ ئەو پرسە خستەڕوو. پارتی هوداپار بەدەر لە بەشداریکردن لە کایە سیاسیەکان، خاوەنی دەیان دەزگا و ناوەندی پەروەردەی و لێکۆڵینەوەیە و ساڵانە لە ساتی لەدایکبوونی پێغەمبەری ئیسلام درودی خوای لەسەر بێت، ڕێکخراوی خۆشەویستانی پێغەمبەری سەر بە ئەو پارتە ئاهەنگی ملیۆنی لە پارێزگای ئامەد بەڕێوە دەبات. هوداپار بەشداری هەڵبژاردنەکانی تورکیا دەکات و لە هەڵبژاردنی پەرلەمانی ئەو وڵاتە لە ساڵی 2015 توانی 65,000 دەنگ بەدەست بهێنێت، دواتر و لە هەڵبژاردنە پێشوەختەکەی 24 ی حوزەیرانی ئەمساڵ زیاتر لە 157,000 دەنگی بەدەستهێنا، بەڵام بەهۆی بەربەستی 10% نەیتوانی هیچ کورسییەکی پەرلەمان بەدەست بهێنێت.